سەددام شەو ڕۆژێکە 12 سەعات کەناڵی کرد و 12 هەشت سەعاتی کردەوە. چوار ئیش یەکرد بە قورئان دەستی پێیەکرد هەتا ئەوکو 12 شەو بە قورئان کۆتاییە هات. ئەنجا وەرە ئەخلاقی کەناڵی سەددام بەراورد کە بە ئەخلاقی ئەم کەناڵانی ئەمڕۆ ئەنجاوەرەوە بزانم لۆمەی کامیانەکەی دوسەر سەرنشتی کامیانەکەی. ئەمەڵە کەناڵ هەیە یعنی بەڕاستی ئەخلاقی کوردیان تێکداوە. ڕەوشتی کوردیان هەر نەهێشتووە، هەر فڕی بە کوردایەتیشەوە نەماوە، ڕەوشتیان وەفری بە ئیسلامەتیشەوە نەماوە. ئەگەر تەماشای ئەو کەناڵانە بکەی بەم ڕۆژگارە ئەبینی چی ئەو گوزەرێتیایە و ئەزانی چ پێ شەرعیە بڵاوەکرێتەوە تیایە و ئەشزانی کە ئەم کوردە چارەنووسی بەرەو کوێ ڕۆشتێ. ئێمە مەمەسای ئاینین ئێمە لەناو کۆمەلگایەن کێشەیە و خەڵکە دێتە لای ئێمە ڕۆژانە. باوەڕم پێ بکە کلیپێکی وا قوڕەکە بەسەری هەزاران عائلەیە. بەرنامەیە کە ئێوە ئیکەن لەو کەناڵانە، ئەم کەناڵەنە کەناڵەکانی ترتان و کەناڵەکانی تری حیزبەکانی تر کە بە ناوی ڕۆشنبیری و هونەر و سینەما و فەن و گۆرانی و کلتور و ئەو شتانەوە یعنی هیچ شتێکیان لەناو کوردانە هێشتوێتەوە. یعنی ڕێزم هەیە بۆ ئێوە، بەڵام ئەمە حەقیقەتە. ئەگەر دیقەتی کەناڵەکان بین ئەزانین ئەخلاقی کوردیان چۆن داماڵیوە. یعنی هەر بچینە سەر جادەش بۆ خۆمان ئەیبینین کاکە سەردانی سەندەرەکانی شێلدەر بکەن. عەیب نییە لە کوردوس وڵاتی کوردەواریا سەندەری شێلدەر بکرێتەوە، ئافرەت داڵدەبا. عەیبە بەڕاستی. یعنی کۆمەلگای کوردی کواوە وا لە یەکبەر لەبەر هەڵاتوو بووە. یعنی کچ لە باوگڕاکە، کوڕ لە باوگڕاکە، کچ لە ماڵەوە ڕاکە. بەهۆی چی ئەوە هەمووی؟ بەهۆی ئەوەی کە ئەم هەموو فلیم و هەڵقە و گۆرانی و ئەم بەناو هونەرە ئەبینێ و دواتر دێ وەکو غەریزەیەکی خۆی تەطبیقی ئەکا، کە تەطبیقی شی کرد ئەو کاتە بۆ خۆی ئەوەی لێکەوێتەوە کە پێویستمان بۆ سەنتەرانە بێ و پێویستمان بەوابێ. زۆر جار ئەبینی خەڵک پەنە ئەباتە بەرەوەی خۆی بکوژێ، خەڵک بکوژێ. هۆکارەکەی چییە؟ وەڵاهی هۆکارەکەی ئەم هەڵقە و فلیم و گۆرانی و بەرنامانە. دەڵێن تۆ نوێنەدایەتی ڕوئیایەکی توندی چون ڕەوانەی ئیسلامی دەکەی، بۆ بەم زمانە توندە و بۆچی بەو خەڵکانی کە دەردەکەون لە ناو کلیپێکدا وتارەکانیان شوبهێن؟ ئەوە هیچ شتێکی ناشەرعیتیانە بووە، پەشیمان نیم لە هیچی. کە کەسێک خوشبهانە بێتی بە سەگەوە شبهانەوە بە سەگەوە، شبهانە بێتی بە گوێدرێژەوە شبهانەوە بە گوێدرێژەوە، ئەوە پەشیمان نیم لێی. هەرێمی کوردستانەوە هەبێ وەکو شار، وەکو فراوانبوونی شار، وەکو تێکەڵبوون لەگەڵ دنیا، هاتنی ئینتەرنێت. یعنی بۆچی ئێوە ناتانوێ خۆتان لەگەڵ ئەمانەیە بگونجێنن؟ بۆ پەیامی ئاینی ئێوە خۆ گونجاندن نیە لەگەڵ ئەم دۆخەدا. یعنی پێتان وایە کە سەر و سەر چاو قیتارم بۆ بێنن خۆم لەگەڵی بگونجێنم، تەیارم شەریکاتی تەیارانم بۆ بێنن خۆم لەگەڵی بگونجێنم، شەریکاتی سەیارم بۆ بێنن خۆم لەگەڵی بگونجێنم، تەکنەلۆجیای ئەوروپام بۆ بێنە خۆمی لەگەڵ بگونجێنم. مەیخەمە سەرسەرم، بەڵام بەدرەوشتی و یعنی بێ ئەدەبی بێنیتە ناو وڵاتەوە، ناوی بنەی پێشکەوتن و کرانەوە. ئەمە بەڕاستی تاوانە، جەریمەیە کاکی من.